سڵاو عزیزان و خۆشەویستان لە ئەڵقەیەکی نوێ لە بەرنامەکەتان بەرنامەی پرتە پرت هاتینەوە خزمەتتان لەگە دوو کەسایەتی جوان کە تا ساڵە خزمەت دەکەن لە بواری بە قورئان نازەم لە چ بوارێکی بەس مهم دیارە خزمی دەرێنەرینە هاتینە مهم مشکلیان هەیە ئەمە لێرەکانین دەمانەوێت مشکلەی ئەو دوو برایە هەڵکەین بەخێرات. زۆر سپاسی بەڕێز دەکەم بۆ ئەو گودافتەی کە لەسەر من کرد مەمنونم. چی لەسەرت کرد چی لەسەرت کرد؟ گوتافتی لەسەرت کردیا؟ تو خوا ئەوە گوتافتە بەس ناوتی هینایە گوتی بەخێر بێی کاک سەردار گوتی خۆت بناسین ئاخر تخوا ئاخر وەڵڵاهی بەخۆشم نازانم لەگەر چێ دانیشتیم ئێستا مشکلم لەگەر چێ؟ قسەی لەسەر قسەی مەکە نایەتی نەیە ناوی منی نییە کاکە هادبە کاکە ئاتی بەم نیشی نەگۆ کاک نزار کە ناسراوە بە چاوشین لۆ لێ نەگەڕامش قسەی بکەم ئەگۆ بەس سەبرتانە بێن گۆ بەس سادە بن جارە بیداەتی بەرنامەیە کاک نزار کاک سەردار ئەگۆ لە ئاخیری بەرنامەی ئەو هەرایە هۆستی بکەم برام زانێ من چما ئەمن سەردارم خەچە ئەو گوندەیمە دەوری پشتی هەولێرێمە بۆ پاڕاوان مەشهورم سەردار گورە سەر پلاستیکە کەی سەردارە ئەوە سەر پلاستیکە لە هەمان کاتی با پێ درم پالەوان کردە وەڵڵاهی ها شتەکە ئەنتیکای پێ دەگۆ قەدیم لەبیرم چووە ناوەکی زۆر غەریب بوو ئەمن وەبسا پیان دەگۆ پلیتە سەردار پلیتە سەر پلاستیک سەردار پلیتە خوا ئەو پاڵەوان و پلیتە جیاوازی هەیە لەگەڵ چێتە پلیتە ئەو ناوە لەگەڵ منێ ها عیبە زۆر عیبە دەچینەوە لە هەموو لە پێشتایی هەموو عالە پێشتایی ئەو برادەرە خۆشەویستە آخر دەستچێنمەوە تخوا دەستچێنمەوە ئەمن بە بەردەوامی لە دوت و من سەحەتت دەکەم دەرێم وەها مەکە وەها بکەوە لۆ نمونە باش دەکەت پێ برێم ئەتە ڕاست باش دەکەت پێ برێم باشە تخوا عیب نییە لۆ تو خوا عیب نییە تو خوا شەرم لە خۆت ناکەیەوە قادرمە دروست کرایە هەتا بەسەرکەوی قادرمەی کارەباییە قادرمەی پێیژەیە بەسەر دەکەوی دەپەڕی ئەو بەری خۆ قادرمە لۆ بزنی دروست نەکرایە لۆ یەکە چۆچی تو دروست کرایە حکوومەت پارێکی زۆری سەرف کردیا دەچێ ناو چاویستا درێ عالمی ڕاوەستی شتا بکە سیار لەسەر شتا ڕادەوەستی لەسەرە تو چی وڵاتات دەپەڕەوە لە جادێ ئەتا شتە پەرەوە بەرەها دەکەی ئەمن بە با پێت بێم لە ناو جادێ ڕابە سیاری بەسەر دەکەم ئەتوها بکەی لو هو وزعته تيداي عيبة ما سردار عيبة جوانيا اما حكومات دبي تسخوشي لك كاو بروجه جواني كده لبو بارينوي اخذنا كريم من زاد برا هو راوست سيوا كاك شدا بالون دبرتوا برا ما خطر سايتي ويا تزخش الراك باتوان بالون قلت اسم بيقولتي بالون ايش كسلك ولا من ده خۆرەتی دا خۆ شان لەشانی مندا ئەو جارێ ئەتوو لە بن سرێ بپەڕەوە بزان بە سارێک و بەسەرت دەکەم خۆت لێ دەدەم والله ئەگە سارە ژێر داوە دەمای خەتای سارەکەنی خەتای تۆ لەبەرەوە تو لە بن سرێ دەپەڕێەوە ئەلەقە بەسەر سرێکەوە ناوەلەوەرە شتەکەت پێ بێم کاچی پێشکەشکار ئەی ڕۆژێ دەرێ کەسێ خۆ لە مندەوەنیە دەستدەستانەی کردبوو لەگە مندارە شەش ساری ئەتوو وەرە دەستدەستان لەگە منداری شەش ساری بکە جا گوتیان هەستا بۆ پێوە شەر دەپەڕێز لەو منداری برتەوە مندارەکە ئەوەن دۆکە گوتی مندارەکە دەگریاش دەیگۆ ڕاستی برتەوە لە دەستدەستانی دەیگۆ من پاڵەوانم تخواوە ئیوێ لەگە مندارە شەش ساری بچی دەستدەستانی ڕاستەکە پاڵەوانە بەس فس پاڵەوانە نەک پاڵەوە وەرەوە پاش فستیشە ئەو فش پاڵەوانە عيب سردار رد فعل كتب ليدا زۆر عیبە ئەتوو هەموو جارێ لە پێش ماری لەکەم ماری بابشم ئەم دەشتینەوە لە ڕاست دەکە دەشێتەوە دار ئەدی سەردار ئەدی دەشێتەوە برا ئەجە ڕاستە با من لۆشی کەمەوە هەموو جارێ لۆ دەیشتێنمەوە دەستە ناو مەدرسێ دادەنیشی لە لای سەرەوە دادەنیشی لە لای سەرەوە ها دانیشتی ئەڵا سەها لە لای چێندە فش پاڵەوانم لە لای سەری مەدرسێ 20 کەس دانیشتیان دەست بە قسان دەکەن نازانی تو قسە بکە ئەی ڕۆژی خەرک باسی تۆپ و تەیارە و سار و خۆ شتانێک ئەو باسی چ بکە لە من باشە وەڵامە چوومە سەزێ چوومە ماسی کردێ قوڵاب مایشتێ ماشتێکە قوڵابی برد ئێت خواوە مەوزوعە هەر عیبشیان هەجرانی ماشەدا خۆ ماشیش دەخورێ کاکە خۆ تیارە و قوبەرەش ناخورێ داستە لێ کۆرە من گوتم ماسی ئەتو نازانی قسەت کردێ ماش ئەخر ماسی بابا بەس یەک دەقەن گۆ مەجاڵەشی وندە برامە گۆ حەقی متاخوانە بەحسە پێشەشکار وەڵا وریە بەس ئەمن تعجبم لێکشتی مایە فکر لێکشتی دەکەمەوە ئەگۆ چی یەکن وا لەبەر یەکن ئەگۆ هەرای دەکەن کاکە برامە برا بەس لەبەر ناسمە دەرێ هەموو جارێ ئەو برایە ئەمن لە پێشتاوی عالەمەوە کاچی پێشکەشکار ئەجە ڕاستە با بەبیرم بێتەوە کاکە ئەمە براینە و جیرانیشین ئەدی یعنی ئەنگۆ برانە دای مساعد مشکلەتان هەیە گوره قرب سر چوشی بکن تا مشکلی گو حل که گوره باباست برون دریاست که هر بین رانو عزیزان و خوشویستان گشت نکوتای او حلقی براستی و دیاره کاک سردار و کاک نزار ناصر بساوشین سردار فسوس پهلوان برادرسون مشکلی برام ما حل نکری.
لا وستكي فابراهيم والله هو قصري دي وبرمك الخاص ونشتريت شو بزانية الرياضي دكي كل رياضة حال سمار ده والله يسربال بربال أما حبايش المكان يجوش حتى السريع جبا هندك دبش معني دبا كان يشبتيكا أخذ دابا بكرنا قبل مين نفتي لوتيكم أنا ولا بروتيكا باشا خمس دبينا يا قد أخوي ما هو بربال كذي لبع عالمي واسطة كذي دبا لو بكرك قبل مين نفتي يعني تاجهي غاز مازي أقل أي فركان باشا ما قال أخوي على قمنا كان يشبه متي كذي كل لا لو كبر بهاي ناس أنا متسري والله شنقة كرم لكوي شنقة ومن لولا بان دكمت لولا بوم دي درو نصبهم لولا تو بس خليجي خواردنا ونسني كاكا دبرو دري او بابا جناحة لو بام خريني صدق اري كرم لقى باب دبرو قدين انا بس ريب علي ندزن باشا رب مو باب شو نتزن برا لو كرئي كفوني بيشوف وي فاهم بخير يا حاجي قاعد تاعتك ماشي هذا استنى تدست من الشارع شارع السنة يا الرجل ويا شوف شوية وتسلم سردا ولا والله الصريخ غازي وغازك ايش ما برناك الزوهاتي بطاع حتى انت اللي خايف يشتم الله يسرنا باش تمشى بو غاز انا سرنا كنا اخو خبش بابا غاز ما نيانغو هتها ولا هو تبتار حتى ها بطارة يعني والله حاجة كده خب ها انا توصلت يا سرنا انا والله هيك كنا اخو شو سرنا زايدك قرص بزانا غاز كتانيا كفتش بخير زانتك أصل تستشاطر تبغى ولا شو ما بكره من ليرة عقل ليه سنة خد سكة كهرباء ليه انا ما خبط الغاز نيوم عقل جاء مش تدس أفرد رزماني ها ابو باشا أفرد هرا أبرسين والله كسلو بيوتي ناقا نازل نبتا ما يتسيا وبرسياري لبتسويك سبو والله هي رزماني بدو معي ايه استاذ ما دام ابويا غاصاني اماني معنا اي واردين كده خوا كريم كريم إن شاء الله دبي تبرو بيعمل اغداريا كو باستر كاكا بس أواز بيعند اغداريا كاكا اسمي تشوف أي أفرد ما لو قادي دين بين ينين شو بين بخوي غاز ما برناكوي غاز بويتا سيبين جزر دتا خلقيش لبون بيني باشي خو مناكا زمان هوا نسيا جون هاوري بوچه بس صغب برناكوي بارشي لك أخونا وني أعمل بابا أو هات هوا قيامة تجوزك دبرو ماشي برو لماري داخل بينا بس يبيت بس هذا اللي يعمل بعدك مشكلة دبرو بيان مهاري داخل يلا دي فقر عزغ على كشتوا بالرب اخوا غصب اللي يشد خيريكم هريق مو وشيلي هذا كلهم صاغه النهات اي شاطه قدمت الشربة اها سيناكي تمشاو حاليك غاز بخوي ببرناكوي صلبويت غاز بويتا بقولاب ببرناكوي قال والله شو المزاد بقى دور انسان هو غاسمانية هو ماري ودبي قلت بس انا اقول غاصمان هي والله اخوا غاصب المجلس هذا وتتغاصمان هي كل بين فوق ما زي تجنكم هي زمان شيء نير قصش بتم لا يسرد بينا اخوي انا عيب في حساب صيف وينبي بس تو بيني خوش ما بيتوزو عمر قول عيب في هذا بيتين تي لو تعزى ده زاني تدانيا سدا بروك غيمي بيسامي عينك كيا زايدشيا سدا نافوشت زايدشيا عمر عمرو قلماس اريبو اسمك ماري
خەندە و کێشە باسی تاڵی ڕۆژگارە پرتە پرتی ژیان و کێشەی ماڵی سەردارە لە پرتە پرتی ژیان کاکە قالە پێشکەشکارە شەنگە کوڕێکی چاکە بەس تۆزێ فەقیر حاڵە چاوشین گەلک بێزارە لە دەستی ئەم ڕۆژەگارە ناگونجێ لەگەڵ بەهار لەسەر ماڵ و پارە بەهاری ناسک و بەڕێز زۆر نازدارە کۆمیدی و بابەتی جوان هاتینەوە ئەو جارە